ئەمە دیمەنی چەند شەقامێکی خوماتووە پاش بارانبارین کۆبنەوەی ئاوێکی زۆری باران بەهۆی تەواونەکردنی پرۆژەکانەوە لەو شەقامانە نیگەرانی هاوڵاتیان و کاسبکارانی پیشەسازی لێکەوتووەتەوە. 4 ساڵە تێن هەر گرێدرێکی لێدەن و 4 ساڵە تەواوی ناکەن. بۆ خۆیەوە مەطعممانە ئیشمان ڕۆستاوە. ئیجارمان لێسێنین، ئیجارمان گرانە. نە کەسێتیە نە قایمەقامێن یەکێتە سەیریکە ئەوە حاڵەکەی. والله داواکەن بەس ئەم مەسافەیە ماوە قیریکە و تەواو. ئەم مەسافەیە قیریکە و تاو مەجاری ئەو مەجاریە گجارێگیری مەخوا پاکیۆکەین. فایە زانداڕە بۆ تتوڵ ئێرە قەزایە. وەکە بینن 4 ساڵە بەم جۆرێ ئیش و کارمان هەمووی وەستاوە کەمێک بارانەبارێت دەبێتە گۆمەڵ هەموویان تەنها پارەکان مەبەستە و دەیبن ئەمە چه حکوومەتێکە ئێمە کاسبکارین و ئەوە شوێنی کارەکەمە هەموو ئەم دوکاندارانە 4 ساڵە ئەمە حاڵیانە بەهۆی تەواونەکردیان پرۆژەیەوە ئێستا داوای دامەزراندن ناکەین بەس ڕێگە بدەن کاسبی خۆمان بکەین ڕێگەکانیشمان دەستی لێنەدراوە و پێشتر باشتر بوو بەڕێوەبەری ئاوەڕۆی خورمات و بە بیانووی بڕیاری ڕێگە پێنەدانیان ئامادە نەبوو هیچ لێدوانێکی فەرمی بدات لەسەر تەواونەکردنی پرۆژەی ئاوەڕۆی قەزاکە بە نسبەت ئێمەی هاوڵاتیانە زۆر مەمنون ئەم حکومەتێک کە ئەم وەزعا بینی ئەم وەزعکە ئیسە ئەی بینیت ئەم ئاوا دێتە ناو مەشروعەکەەوە مەشروعەکەش ئێمە ئەیخۆینەوە بەنداوێکیان بۆ دووست کردووە ئەم دایرەی تورکیەکە هاتووە کە بەنداوێ چاکی بۆ دووست کردووە هەممە جاری پیسی ماڵەکانی تێگەین و هەمیشە گەڕێتەوە ناو ئاوی خۆراکەی خۆمانەوە گەلێ مەمنون ئەم حکومەتەی بەڕاستی ئیشێکی زۆر پوختەیان بۆمان کردێت تۆ تەمەشای وەزعەکەت کردووە کاگا ئەم ئاوا چێت و ئاو خۆراکەی خۆمان قەت ئەم چتە بووە لە ژیانە بەگریان ئەو چەند هەندی ئەمە جاری ماوە چەند کۆڵانی ماوە بیکەن عیبە ئەمە من لە ساڵی 22 ئێمە هەموو شوێنەگاتر نەحیەکان هەمووی قیرداوە ماقول لە شارێک وە خورماد و ئەقدەمترین قەزایە لە عێراقا تا ئیسی شتێکی بۆرەگە ببینە ببینە وەزعی خەڵ ببینە هەندێک جارێمە یارمەتی خەڵ دێ خەڵک ڕاگەیژنەوە قوڕاوە پرۆژەی ئاوەڕێی خورمات و لە ساڵی 2012ەوە دەست بە کارکردن کراوە تێیدا لەلایەن کۆمپانیەیەکی بیانیەوە بە هۆکاری جۆراوجۆر تاکو ئێستا پرۆژەکە تەواو نەکراوە ماوەی چەند ساڵێکە لە وەرزی زستاندا لەگەڵ بارانبارینێکی کەمدا بەشێک لە شەقامەکانی خورمات و ئاو تێدا کەڵەکە دەبێت بەهۆی تەواونەکردنی پرۆژەی ئاوەڕۆی قەزاکەوە وەی هاوڵاتیان داوا دەکەن حکوومەت بە زووترین کات پرۆژەی ئاوەڕۆکە تەواو بکات کاروان حەبیب کورد سات نیوز خورمات و